برایانی گۆڕان ئەجندەی خۆیان وت ئێمە شوکویتی نیشتمانی کوردستان ئەجندەی خۆمان وت من نامەوێت بچمە ناوەوردە کارێکی چونکە لە دوو کۆبوونەوەی تەقریبەن هەردوو کۆبوونەوەکە سێ سەعات و نیوی خایاند قسەی زۆر زۆرمان کردووە بە بێگومان بەڵام پوختەی کۆبوونەوەکە ئەوەیە کە هەردوو لەمان گەیشتنێتە قەناعەتێک گفتوگۆ گرنگە درێژەپێدانی گفتوگۆ گرنگە بەڵام نەک هەر بە دوو قۆڵی دەبێ برایانی پارتیش بێنە گفتوگۆکە دەبێ بە سێ قۆڵیش و دەبێ سەرنجام لەگەڵ لایەنەکانی تریش لەم قۆناغا گفتوگۆ لەگەڵ برایانی یەکگرتوو برایانی کۆمەڵ برایانی بزوتنەوەی ئیسلامی حزبی شیوعی زەحمەت کێشان سۆسیالیست هەموو ئەم لایەنانە گفتوگۆ بکەین هەموو یەزەکان گفتوگۆ بکەین یعنی ئێمە ڤیتۆمان لەسەر گفتوگۆ لەگەڵ هیچ لایەک نییە گفتوگۆکانیش ڕۆحی ئیجابی چارەسەرکردنی کێشەکان بەسەر یازاڵ بوو پێش هەموو شتێک دوای دابڕانێکی سیاسی زۆر بە دوو کۆبوونەوە تۆ ناتوانی هەموو کێشەی چارەسەرکەی بە تایبەتی خۆتان نەزانن ئەم خۆ پشاندان و وەزعەتی کە هاتووشتە پێشەوە ئەمەش لە پاڵ کێشە کۆنەکانمان خۆی لە خۆیە بارەکەی لەسەر قورس کردووین لەسەر هەردوو لامان نەک لەسەر یەک لامان قورس کردووین بەڵام ئەوەی من لەوان تێگەیشتم و دڵنیاشم ئەوەی ئەوان لە ئێمە تێگەیشتوون ئەوە بوو کە هەردوو لامان دەرگایەکی مێژووی گرنگمان کردەوە بۆ ئەوەی لە دوانەتیجە چەند کۆبوونەوە پێویست بکا بەردەوام بین و ئەگەینە چ نەتیجەیەک بێگومان نەتیجەکە ئەبێ بە کۆمەڵانی خەڵک بگەیەنین کە گەیاندمانە کۆمەڵانی خەڵکی کوردستان ئەو کاتە کۆمەڵانی خەڵک و حزبە سیاسیەکان ئەتوانن قەزاوە بکەن ئێمە وەکو دوو لایەن و سێ لایەن و چوار لایەن چۆن ئەتوانین بگەینە نەتیجێکی باش بەڵام ئێستا هەردوو کۆبوونەوەکەمان ئێمە لە دوا کۆبوونەکەش بە وازحی بە برادرانی گۆڕانمان وت وتمان ئێمە و ئێوە حتا ئەگە بگەینە نەتیجە مادام مەسەلەکە عەلاقەی بە حکوومەت بە پەرلەمانەوە هەیە بەبێ پارتی ئێمە ناتوانین ئەم مەوزوعانە ببڕینەوە وە کۆتاییان پێبێنین ئەوانیش خواڵ ناگرێ بە پێچوانی هەموو ئەو تەسەورانی کە لەسەر ئەوانیش هەیە یا بە پێچوانی هەموو ئەو تەسەورانی کە لەسەر پارتیش هەیە برادرانی گۆڕانیش ئامادەیان دەربڕی بۆ گفتوگۆ لەگەڵ برادرانی پارتی برادرانی پارتیش بە ئامادەبوونی جەنابی کاک مەسعود بەرزانیش و پێش ئەوە بەبێ جەنابی کاک مەسعودیش قسەمان لەگەڵ کردن بۆ گفتوگۆ لەگەڵ وان ئەوانش هیچ مەناعەتێکتان نەبوو بۆ گفتوگۆ و ئێستا سەرنجابی تەواوی ئەم گفتوگۆیانە ئێمە و پارتی ئێمە و گۆڕان ئێمە و ئیسلامیەکان و هەموو لایەکمان سەرنجام ئەوەی ئێستا یەکێتی و پارتی وەک دێکمان تشکیل کردووە برای بەڕێز کاک فازڵ میران و من و هەواڵێک لە مەکتیبی سیاسی پارتی و هەواڵێکی لە مەکتیبی سیاسی یەکێتی پێک هاتوون ئێمە ڕەنگە چوارشەممە ئەم چوارشەممەی بێتەوە ئەجندای گفتوگۆکان دانین و دەستکەین بە گفتوگۆ کاتە گفتوگۆی داهاتوو لە نێوان بزستنەوەی گۆڕان و یەکێتی نیشتمانی کوردستان و پارتی دیموکراتی کوردستانە بەم نزیکانە دەبینرێ بەڵێ کاک بەختیار لەگەڵ کۆمەڵیش بەڵش لەگەڵ لایەنەکانی تریش بەڵێ کاک بەختیار لایەنێکی گرنگ هەیە کە ئێستا خەڵک ئێوێ لەسەر یەشێتی نیشتمانی کوردستان و بزستنەوەی گۆڕان بە وردی بیزانێت کۆبوونەوەی ئایندە هەیە لە بینی ئەم دوو لایەنەدا بە حکمی ئەوەی دەوترێ کە کێشەکان خەریکە وای لەدێ دەبێتە کێشەی نێوان بزستنەوەی گۆڕان و یەشێتی نیشتمانی کوردستان ئەم قسەیە چەند ڕاستە یاخود کێشەکە بە گشتی کێشە گۆڕان ئێستا کێشەکە بە کێشەی نێوان گۆڕان و یەکێتی ئەزانێ نی یەکێتیش ئێستا کێشەکە ڕاستەوخۆ بە نێوان کێشەی یەکێتی و گۆڕان ئەزانێ بەڕاستی پەلوپۆی زۆر هاویشتو ئەو مۆزوعە هەر بۆیە ئێمەڵێ بە فراوانی سەیری شتەکەکەین حتا لەگەڵ ئامادەین ئێمە لەگەڵ نوێنەری چەند نوێنەریەک یا کۆمیسیۆنێک یا لژنەیەک لە خۆپشاندەرانی بەدەرگی سەراش هەمسەرۆکی حکوومەت ئامادەی لەگەڵ هێنداریشەم ئێمەش لەگەڵ هێنداریشین بەڕاست یعنی ئێمە پێمان وایە ئەو منبەرەی لە بەردەرگی سەرا هەیە تەنها منبەری حزبەکان نیە منبەری بێمنبەرەکانی شەیە لێوێ یعنی ئێمە پێمان خۆشە بێمنبەرەکانی منبەری بەردەرگی سەرا لژنەیەکێ بێ دەمڕاستیان بێەوە بتوانێت تعبیر لە داخوازەکانی ئەوان بکە لە ڕخنەکانی ئەوان بکە لە ناڕازەکانی ئەوان بکە بتوانانی لەگەڵ ئەوانش دانیشین ئێمە هیچ مەناعەتێکمان لەسەر ئەوە سەبارەت بە ئێمە و گۆڕان ئایا بەردەوامە بینیا بەردەوام لێبن پێم وابێ ئەگەر ئێمە و گۆڕان و پارتی بتوانین گفتوگۆکانمان بە ئارستەیەکی ئیجابی باشتریان بڕوین ئیتر ئۆتۆماتیک شتەکانی تر ئەوێ بە شتێکی تەبیعی بەڵام ئەگەر نەگەینە نەتیجە ئاڵۆزی ئەکەوێتە وەزع سیاسیەکەەوە بەڕاستی کە من وا پێشبینی ناکەم ئاڵۆزی تێکەوێ یعنی ڕەشبین نیم گەشبینم چونکە مەسئولێتی هەموو لامان حساسە بەڕاستی یعنی ئێستا وای لێهاتوو هەم مەسئولێتی حزبە دەسەڵاتدارەکان هەم مەسئولێتی حزبە معارەزەکان حساسە یعنی ئەمە ئەگەر
توشی که شو قرت یک ببین تنها یکی تو پارتی توش نبی براستی همون من یعنی برپرسیاره بین برانبر بمیشو بو نتوانین لم وضع در باز بین بو نتوانین رگه چهار سر بدوزی نوا یعنی بو هد یکی بیه بو هر پارتی بیه بو اوانش نبن بو هر اوان بن بو ایمش نبین امانه همون پرسیاره براستی کمون پی ما به همو لایک من لناخی خو من احساس من کردو که در حق بم هلو مرجی هیا و در حق بچار سرگین چشکن با بالی هاو بش لسرشان معنا بلا هم هر یک لوجد نظری خوی و لبرجواندی خوی و لتیگیشتی خوی اوا سرانجام اتوانین لناو راستی رگا همو من یک بگرین یانا اما مسئله چی مهمه بلا که بختیار حکمتی هرین بسروکاتی برز دکتر برهم که برز جگری سکتیری گشتی یکی تینشمانی کدوسانیشا کومل ایک پروژه چاکسازی پیشکش کرد که بنیازه لچند منجی آینده دا لحکمت ها بیتا او که یکی تینشتمانی کدوسان چند پروژیری او پروژه چاکسازی آنه دکن؟ چند منجی اک سقفی نهاییتی اجنا ام حفته سرحتای دست بکردنیتی ایمان لاینگری اونین بدیار گودو دانشین چند منجی قاطع ایوش چاو دیری بدیقتی حکمت دکن؟ دونی کوبونی سر کردنیتی من پیشتر کوبونی مکنشی هستی من دونی سرکردایتی دیسان و جختی لسر او کردوتو که برایز سرویچ حکومت دوی دست بکار بیا و جناب امام دلال راست و خوبی او دوی دست بکار بی لکو بناها بشکی ایچه تیو پارتی جناب امام دلال و جناب کاک مسعود لیو بون اتفاقیان کرد کاک مسعود لگل کاک برهم دانشی و روشونی چونیتی جه بجه کرنی حض خالکی پسند کرایو پرلمان و اگر خالی تیری پیشنیار کرایو شه به لیان حزبکانی اپوزیسیون یا خوب شاندران و به اوی دراسه بکره قبول بکره و انجا ایمش لدو قالی که خوبانه کمالک آلیت و روشونی ها و بش مندانا سبارد به حلومت جی استای خوب شاندران سبارد به حلومت جی استای عراق و کردستان سبارد به حلومت جی استای کرکوب و پیوندی که تیو پاتیج دا مانا چی بکن ایمه با اوی لم قوناغ و رودا و نویی رو برو ما باتو و چی بکن با اوی که تیو پاتیج لعاستی برپرسیاریتی چونیتی حکمرانیتی آدن و سرانجام چونیتی جرانوی مطمئنی که سیاسی ام قوناغ لبینی یکی تیو پاتیو لعینکانی تیو شابی که آتا لم هفته او پروژه چاکسازی او پروژه حفظ خاله پرلمان ابید چه تا قوناغی جا بجیو؟ بله ابید چه دست پی بکریم یعنی لحقیقتا ایما نزانم بودوا کود اچینا ام پروژه چاکسازی و قصه کردن لآلوگور و چاکسازی دو منگلمو برش قصه من لکه دوا که وقتی ایش اگر مثلا بم نوعی استقصی لیکن اینا پیشتر و لکنگری که تیش ایما هم لرافورتی سکالا هم لرافورتی حکومتا هم لهونا کمالا بلو داخوازانی که ایسال بردر گیسرا هیا یعنی اموی همو شرفمندی که بردر گیسرا دلنیا بکم یعنی همو شرفمندی که بردر گیسرا که بنیتی پاکو با عقلی که کلاوتی دی دیموکراسی لبردر گیسرا هیا داخوازی پیشکشکا دستی دلسوزانی برزکا و حماسی خوی انوینه با اوی اثباتی که اوش ایوه نوی ایستاو آین دشبه همو یک الائکی اندلنیا کم که بشه گیزوری و داخوازیانی اوان داوایان کرده لکنگری چی تی به همان حماسو برخنی چی چاو کراواتیز پیشکش کراوات کواتا وقت یه چی تیم اجتماعی کردستان ایو پروشگیدی لداوا روکانی او خلکاکن که لبدشی سلاح همو داوا ایجابی کانی هم همو داوا روکانی هم توزک بزیاد رویش اولی من قلیان قبول کنی اما بلا یعنی زوزو طبیعی بلا منو بو اما یکی تی یا بو ایمه یکیتی و پارتی گولیه یه با جوهل داخوازی ملته کمان بگرین اگر چی ایمه پیشتر عقلش من پینش که بیه بچوچی نیه او گولیه او سنفروانیه او تکاملی پروسه دیموکراسی بیه یعنی من گنجی که دلسوزی پروش که به همو حماسو پروشی و رازگویی که چوته بردر گیسره یا لهر شونی که رانیه و گرمیان و امانه برازگویی دور لتحریز و رقوقین ایوی داخوازی کم پی بلی رخنی کم لی بگیر با قبولی نکم قبولی نکم نا طبیعیه قبولی بکن طبیعیه برام او کبوتم لو چاچه وی که همو من جوانکا نک ایمال لی بخین و اوان ایمال لی بخین و او حکومت هل بوشوینه تو ام پلمان هل بوشوینه تو راستی بم شوی ایمال نفرانی بگینه دا چیچا بله که وقتی هایی شکلو مثلانی که او روشه گرانوی او موکانه كبارقة حزبكان و بأساسا هي حكومة آي شتين شماني كردستان لآين ددا مكتبي سياسي و هندق بارقاي خوي كا
بارگاه حکومی تسلیم به حکومت هریمی کوردستان بکاتو یم شش مانگه دست من کرده بود دوست کردی بارگاه خومن شش مانگه بو بارگاه خومن و بو بارگاه هشت مکتبی را خلاوی دموکراتی کرد دست من پیک کرده لبرانبر با خستخانه تختیت و لوت و قرگو آن بابتن خود سری کن عمالی کی جوری لبه ارزاق من کردی و دست من پیک کرده بو بنای کردن هم مکتبی سیاسی اچ تعبه هم هشت آفیز من با مکتب را خلاوی کانو چندین مکتبی ترکه اوی با کلی گرتوایه لشونه که بیه که نشیاو بیه و جانی اسایی خلق آزار بده اما همو امانه کوکین و چی مخومده بدهنش بله زور اسایی اما داجیر کردنید حتا بلید دروف یکی را پاریناتو تپیشوه رنگ یکی تین شمانی کلسان کمترین بارگای کمترین ملک حکومتی لاید اگر بیت سر براورد حزبی بچوکی و آیا که بقید کومیتی یکی تین شمانی کلسان اندامینیا دا دوانزا بارك ملكي حكومتي هي والله ايما يعني بقد حجمي قمان ولا دواي رافرين كاتونتا كردستان وكردستان مرزقار كدوا كومبلا بلن بارك انا كوتونتا بردسي ايما شو كوتون كوتونتا بردسي حكومتا كان حزبا كان يتر ايما وردو ودا يستا قمان تشترو كوتا ما وشش ما انشي بيدس من كدو بدوس كدي بناية كان ولا حقيقتا يك حقيقة التاريخ بلا معيش اويا كا لدواي لبيش هاتنا سركاري كاكبرهم أما موضوع مطرح بوا لمكتب سياسي أما ولدواي هاتني كاكبرهم إيش أم موضوع مطرح بوا بجدي تير مرخة طرح بوا كبوبا موضوع إيكي جدي وزاني من كومالاني خلق أميان في خوشة إما دس من كتب دروس كتني بنايكا بلا بروشي جاكي من حزب لحكمة كبروشي شي جناب من جلال بو لأين دا أن بروشي زيادة براكتي ذكري وهنگا وكان بو چيا بو براكتيزا كني جيات نوع حزب الحكمات بقمان اما موضوعك لقل تكاملي بروسة ديمكلازي كان لدنيا هالوائع يعني همو جاريك حزبك تعضاء لحزبك شعر جارة وسرعك ودي تسر حكم تيكاليك لاتشونيتي دفلاتا كان هر أبي تاريخ يمو أحزاب بخيرنا وتاريخ يمو شعر شكاني دي بخيرنا ولا مدور دواب في بيشتكا مصلحاتي حزبك واب في بيشتكا كدوركي بجولة دفلات هروها مصلحتي ده صلاة دي ديمقراطية هروها في إشتكا حزب كان دور كونه ودي إما بس بحالي خو ما نوكو يتيتي نك أرأما خو ما أجندا من هي لدوس يصالي آين ده براسي جاني حزباتي خو ما بشيوي كرخين كأصلا في إيش نكا لشارة قولة كان إما بي سي بارة قمان هبت هر خوش من نك هر ده صلاة حزبي ده صلاة حكومتي يكلاكين يكلاكين بقدر يعني